بۆ زیندوڕاگرتنی شەوانی قەدر و دەشەوی کۆتایی مانگی ڕەمەزانی پیرۆز هاوڵاتیان ڕوو لە مزگەوتەکان دەکەن تا بەرەبەیان نوێژ دەکەن و قورئان دەخوێن و نزا دەکەن. مزگەوتەکان تا بەرەبەیان چۆڵی بە خۆیانەوە نابینن. ئەوەی کە لێرە ئەکری ئەم دەشەوە مسلمانانێنە مزگەوت بۆ عیبادەت بۆ قیام لەیل و پاڕانەوە بۆ هەموو مسلمانان لە جیهاندا بە تایبەتی مسلمانانی غەزە و بۆ عیبادەت و شەو نوێژ. دوعا ئەوەیە کە قیام لەیل کە هەڵەسی زیاتر کە با بڵێن دوعا کات لێ خۆش بوون خی گەورە لێ خۆش بێت لەو تاوانانەی لەو گوناحانەی لە ڕابردووە کردوێتی دووبارەی نەکاتۆ نەچێتەوە سەری. لە مزگەوت زیاتر ئەمێنوانن لە ماڵەوە توانێت ئەومە ناتوانێت تەعاد زۆر بکەیت لە مزگەوت زیاتر توانێت تەعاد زیاتر بکەیت لە ماڵ خۆت مەشغوڵەکەت بەشێترەوە مەشغوڵەبی بە ئیشی دنیایەوە مەز لە مزگەوتەکە وانە زیاتر توانی قورئان بخوێنی زیاتر توانی دوعا بکەیت زیاتر توانی پەرستەکان بکەیت لە دوانزەوە من لە دوانزەوەی بەس مزگەوت لە یانزەوەی خەڵک زۆر دوعا بۆ مسلمانان ئەرەوەڵا بۆ دوعای مسلمانانی بۆ مسلمانانی غەزە و بۆ تەواوی عالەمی مسلمانان بەعام. هاوڵاتیان دەست بەرز دەکەنەوە نزا و دوعا دەکەن بۆ مسلمانانی تەواوی جیهان بە تایبەت غەزە. هەمووان دەست بە دوعا بۆ یەکگرتن و تەبایی نێوانیان دەپاڕێنەوە. ئەم دۆخە خراپەی ئێستاش خەڵکی تێکەوتووە دەیگەڕێنەوە بۆ تاوان و گوناهی زۆر. هەڵبەتە وەختی چینینەوەی تەواوی ئەو عیبادەتانەی ئەم دەڕۆژی ئەم ڕۆژی پێشووە کە کراوە لەم دەشەوەیە گەڵاڵە ئەکرێت و کە گەورەترین شەوی تیا هەیە کە شەوی لەیلەل قەدرە کە ئەو شەوە بە هەزار ڕۆژ بە هەزار شەو عیبادەت لای خوا لە قەڵەم ئەدرێ هەر کەس خوای گەورە بە قسمەتی کە و بە تایبەتی زۆر گرنگە مسلمانان بە ئاگا بێن لەم شەوەیە حزوریان هەبێ لە مزگەوتەکانە و ختمی قورئان و شەو نوێژ و دوعا و ذکر و زۆر گرنگیشە. من ئەم قسەیە ئەەکەم مسلمانان لە ڕاستیە لە تەواوی دنیاە تووشی حرام بوون بەهۆی زۆری حرام خواردنەوە مسلمانان دوعایان قبول نییە بەهۆی زۆری حرام خۆریانەوە ئەو جێگایەوە ئەو خانووی تێدانیشێ بە حرامی وەری گرتووە ئەو معاشەی وەری ئەگرێ بە حرامی وەری ئەگرێ ئەو جلەی لە بەریەتی بە پارەی حرام کردوێتی ئەو ئاوەی ئەیخواتەوە ئەو نانەی ئەیخوا هەمووی بە پارەی حرام پای کردووە. ئەم دوعای لە شو قبوڵە بێ لای خوا. یعنی مسلمانان بەڕاستی حەقە بە خۆداچوونەوەیەکی جەزری بکەن لە حیاتی خۆیانە و بە تایبەتی مسلمانانی کوردستانیش کە بەڕاستی ئەلحەمدوللا مسلمانانی کوردستان بە تایبەتی ئەم کوردستانەوە پاچەی خۆمان زیندووبوونەوەیەکی جوان و جەزری هەیە کە بەڕاستی ئەویش فەزلی ئەم سەحوەی ئیسلامیەیە بیزار لە ناو سەحوەی ئیسلامیە بیڵێم یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی ئیسلامی کە دەوری باڵایان هەیە لە زیندووکردنەوەی مزگەوتەکان. ڕەمەزان مانگی لێخۆشبوونە مانگی ڕەحمەت و کرانەوەی دەرگاکانی ئاسمانە بە تایبەت دەشەوی کۆتایی کە مسلمانان نایەنەوێت ئەم خێر و چاکە زۆرە لە کیس خۆیان بدەن و مزگەوتەکان بە ئاوەدانی دەهێڵنەوە. ڕامیار عوسمان کەناڵی پێام سلێمانی. بەڵام لەم دنیا ئەوە زۆر ئەکرێت